یەکێتی نیشتیمانی کوردستان تاکە حیزب لە مێژووی گەلی کورد کە لە سەرەتای دروست بوونیەوە توانی خەباتی شار و شاخ پێکەوە گرێ بدا و تێبکۆشێت بۆ ڕزگاریی میللەتەکەی، ئەمڕۆش کۆییەکان لە یادی 45 ساڵەی دامەزراندنی ئەو حیزبە پەیام و پیرۆزبایی خۆیان ئاڕاستەی یەکێتیەکەی مام دەکەن. وەکو هاونیشتمانیەک پیرۆزبایی لە تەواوی کوردستانیان دەکەم. ئێمە وەکو هاوڵاتی و هەم وەکو هاونیشتمانیەک ئومێدمان لەسەر سەرکردایەتی نوێی یەکێتی نیشتمانی کوردستان بنیاد ناوە بۆ ئەوەی کە ڕووبەڕووی ئەو قەیران و ئاڵنگەریە سیاسی و ئابووریانە بێتەوە کە ڕووبەڕووی کوردستان بۆتەوە. بە بۆنەی ساڵیادی دامەزراندنی یەکێتی نیشتیمانی کوردستان گەرمترین پیرۆزبایی ئاراستەی سەرجەم هەڤاڵان و کادیران و دڵسۆزانی یەکێتی نیشتیمانی کوردستان دەکەین لە سەرجەم سێکتەر و پایەکانی یەکێتی نیشتیمانی کوردستان. دیارە یەکێتی نیشتیمانی کوردستان هەر لە سەرەتای دامەزراندنیەوە لە خزمەتی کۆمەڵانی خەڵکی کوردستان بێوچان لە خزمەتکردنی کۆمەڵانی خەڵکی کوردستان بووە. کۆنگرە و نوێبوونەوە ئومێد و هیوای کۆییەکان بوو، دەشڵێن ئێستا یەکێتی لە دەستی خوێنی نوێیە و بڕیار و کارکردنیان وەک گزنگی بەیان دەرکەوتووە. یادی 45 ساڵەی دامەزراندنی یەکێتی نیشتمانی کوردستان پیرۆز دەکەم لە هەموو کادیر و لایەنگرانی یەکێتی نیشتمانی کوردستان و ئومێد دەکەم ئەم سەرکردە تازەی یەکێتی نیشتمانی کوردستان ئەم سیستەمی پەیڕەوکردنەی حیزبیە ئومێدی گەورەمان پێیان هەیە، ئومێد دەکەین کە لە داهاتوودا بتوانن یەکێتی بگەیەننەوە ئەو حیزبەی کە پێشەنگ بووە بیگەڕێننەوە ئەو یەکێتیی سەردەمی مام و پەیڕەوی ڕێباز و قوتابخانەکەی ڕێبازە پیرۆزەکەی مام جەلال بن و ئومێدی بەردەوامی و سەرکەوتنیان بۆ دەخوازین. 45مین ساڵوەگەڕی یەکێتی نیشتمانی کوردستان پیرۆز بێ، هیوادارم ئەم حیزبە لە دوای کۆنگرەوە وەک چۆن لە سەردەمی مانی مام جەلالدا ئەم حیزبە حیزبێکی پێشڕەو بوو، حیزبێک بوو کە خزمەتکاری خەڵکی کوردستان بوو، هیوادارم لە دوای کۆنگرەشەوە لە دەست لەسەر دەستی هەردوو بەڕێز هاوسەرۆکەمان کە یەکیان بەڕێزان بەڕێز کاک لاهورە ئەوی دی کاک باڤێڵە، هیوادارم ئەو حیزبە قۆناغی پێشڕەوی بگرێتەوە دەست. لە ساڵی 1975 سەرکردەیەک هاتە مەیدان، ئەوکاتەی گەلی کورد هەموو خەونەکانی لەدەستدا، سەرکردەیەک بەیانی شۆڕشی هەڵگیرساند و گڕی بە شەوەزەنگی تاریکی دادا، ئەویش سەرۆک مام جەلال بوو. لە قەزای کۆیەوە کاروان نازم، گەلی کوردستان.